ئەمجا سوننەتیشە ئینسان کاتێ لە خەو هەڵئەسێ بڵێ، الحمد للە الذی رد الی روحی، سوپاس و ستایش بۆ خوا، هەر ئەوەندەی سەوە کوردی ئەتوانی لەبەری کەی کاتێ تو هەڵەسی بڵێی سوپاس و ستایش بۆ ئەو خوایەی کە ڕوحمی گەڕانەوە ناو لاشەم، چون ئینسان کە ئەخەوێ ڕوحەکەی دەرئەچێ نیوەی ڕوحەکەی ئەڕوا حەساو کە مردووە. بڵێ سوپاس و ستایش بۆ خوا کاتێ ڕوحەکەم هاتە شوێنی خۆی. بۆ ناو لاشەکەم هاتەوە. و عافانی فی جسدی و لاشەمی هێشتا بە ساغی هێڵاوە. و اذن لی بذکره و ئیزنیشمی داوە زکری بکەم. براینە خەڵک هەیە کاتێ ئەخەوێ ڕوحەکە ناگەڕێتەوە ناو لاشە. خەڵک هەیە کاتێ ئەخەوێ هەڵئەسێ لە خەو لاشەی وەکو جاران ساغ نییە. خەڵک هەیە کاتێک هەڵئەسێ لە خەو. ڕوحەکەی ئەگەڕێتە ناو لاشەکەی و لاشەشی ساغە بەڵام. زکری خوا ناکا خوا پەنامان بدە کە تۆ ئەمانە ئەکەی سوپاسی خوای لەسەر بکە پاشان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێک هەڵسیایە لە خوا ئەیفەرموو الحمد للە الذی احیانا بعدما اماتنا و الیه النشور سوپاس و ستایش بۆ ئەو خوایەی کە زینوومانی کردووە پاش مردن و گەڕانەوەشمان بۆ لای ئەوە ئەمە زکرانە لە بیر مەکەن زکرێلێکی پیرۆزە کاتێ لە خەو هەڵەسن خوا یارمەتی هەموو لایەکمان بدا و ڕەحم بە گشتمان بکا.